هاوکو ئێستا بەپێی یاساکانی هەڵبژاردن لە فەرەنسا لە سێ کاتی جیاوازدا ڕێژەی بەشداری خەڵک لە ڕۆژدا لە دوایین ڕۆژی هەڵبژاردن ڕادەگەیەنرێت. تاوەکو ئێستا کاتژمێر 12 ڕایان گەیاندووە. لە چاو خولی یەکەم 1 لە 100 زیاتر خەڵک بەشداری کردووە تا کاتژمێر 12. کاتژمێر 5 خولێکی ڕێژەیەکی دیکە داتایەکی دیکە دەدەنە دەرەوە. تاوەکو ئێستا دیار نییە، بەڵام بەپێی ئەو داتایە ڕێژەی بەشداری خەڵک زیاتری کردووە. لە خولی یەکەمدا لاوان زۆر تووڕە بوون لە هەردوو بەربژێر، هەم لە ماکرۆن و هەم لە مارین لۆپێن. بەڵام ئەم جارە لەبەر ئەوەی کە لە خولی دووەم، لەبەر ئەوەی کە چارەنووسی وڵاتەکەیان دەبێت گرێدراوە بەم هەڵبژاردنەوە، ئەوان بەڕێژەیەکی باش بەشداریان کردووە. لە پشتەوەی من دوو بنکەی دەنگدانن لێرە لەسەر لە بەیانی ڕێژەی بەشداری خەڵک تا ڕادەیەک کز بوو، ئێستا بەرەو زیاتر بوون دەڕواتوە. لە هەردوو چین لێرە دەنگ دەدەن، چ چین ئەوانەی کە تەمەنێکی لە تەمەنی مامناوەندیان و هەم لاوان و گەنجان. سەبارەت بە هەڵبژاردنی ئەم جارەی فەرەنسا، میوانێکم لەگەڵا دکتۆر تاهێری ئەردەڵان، دکتۆرا لە فەلسفە و پەروەردە. دکتۆر، هەڵبژاردنەکە چۆنە بینی تاوەکو ئێستا؟ پێت وایە لە بەرژەوەندی کامیان ئەبێت، ماری لۆپێن یاخود ماکرۆن؟ بوومەلەرزە دەبێت ئێوارە کە ماری لۆپێن بیباتەوە؟ ئەم کاتتان باش. ئەگەر لەسەرەوەی کە بوومەلەرزە ئەبێت یانە، ئەوە بڕێک لە نەریتی سیاسی هەڵبژاردنی فەرەنسا بە دوورە. بەڵام بەو هۆیەوە کە ئاغای ماکرۆن لە ماوەی ئەم دوو ساڵەی بە تایبەت بوونی کۆرۆنا نەیتوانیوە وەڵامی ویست و پێداویستی چین و توێژی ناوەندی کۆمەڵ بداتەوە، لەبەرەوە وەکو جاری پێشووی لێ نایە بەڕادەیەکی زۆر، یا بتوانی یا دەنگ نادەن یا دەنگی سپی دەدەن. بەڵام بەسەرەوەیشا بەپێی ڕاپرسیەک دەنگی ئاغای ماکرۆن تا ئیسا 57 لە 100، دەنگی مارین لۆپێن 43 لە 100. جیاوازی ئەم دوو سەرکردە، ئەم دوو بەربژێرە زۆرە، بەڵام گرنگترین جیاوازیەکان لە چیایە بۆ خەڵکی فەرەنسا کە لە هەردووکیان تووڕن؟ سەرنجی هەردووکیان لەم هەڵبژاردنە زیاتر سیاسەتی ناوخۆ بووە، بارودۆخی ناوخۆ بووە. زۆر بەداخەوە، من پێم وایە جێگەی باسی ئێمە هیوادارم جێگەی ببێت کە بە سیاسەتی دەرەوە یانە لێی بدوێن. تەنیا شتێک لە سیاسەتی دەرەوەیانە ئەمانە سەرنجیان پێداوە شەڕی ڕووسیە و ئوکراین بووە. دیارە وشێکی ئاسایشە، چون حزبێکی دەسەڕاستی و توناژۆی وەکو بەرەی نەتەوەیی مارین لۆپێن کە لە ڕوانگەی فەڕەنسیەکانەوە بە حزبێکی ڕەگەزپەرستە ناسرێت، ئەمانە زیاتر خۆیان بە بارودۆخی ناوخۆ خەریک کردووە. مەسەلەی سەرەکی هاتنی پەنابەران و کۆچبەرانە کە مارین لۆپێن زۆر دژیانە، دیارە دژی ئەوانەیانە کە لە وڵاتانی ئیسلامی و ئافریقاوە دێن. ئەگەر مارین لۆپێن لەم هەڵبژاردنە دەنگ نەیەنێتەوە، بەڵام لە چەند مانگی داهاتوودا هەڵبژاردن دەکرێت بۆ نوێنەرانی پەرلەمانی فەرەنسا، ئەو کاتە ئەگەر لەوێ دەنگی زۆرینە بەدەست بێنێ، پێت وایە دیسان بۆ بارودۆخی ناوخۆ کێشە دروست دەبێت؟ بە دڵنیاییەوە، بەڵام فەرەنسا یەکێک لە متوان بڵێم تاقانە وڵاتی ڕۆژاوای ئەوروپایە کە سەر کۆمار دەسەڵاتی سەرەکی هەیە. یعنی لە هەڵبژاردنەکانی نوێنەرایەتی بۆ مەجلس هینی ناوچەکان، ئەگەر نەخۆش وەزیریش هەڵیش بدێت بە نەخۆش وەزیری، ناتوانێت شوێنەوارێکی ئەوتۆی ببێ. هەرچەند ئاغای میلانشۆن خۆی دیاری کردووە وەکو نوێنەری بەدەسەڵاتترین هێزی چەپ لە فەرەنسا کە بوو بە سێهەمین کەس لەم هەڵبژاردنانە، ئەو خۆی داوای کردووە کە کاندید بێت و دەنگ بێنێتەوە بۆ سەر کۆماری. بەڵام وەختێک کە لە دانەیە کە بیدۆڕێنێت مارین لۆپێن لەم هەڵبژاردنە بیدۆڕێنێ، ئەوە خۆیە بێتە هۆی لاوازی پێگەی مارین لۆپێن بۆ هەڵبژاردنەکانی دوایش. دکتۆر، ئەڵمانیا فەرەنسا پایەی سەرەکی دەتوانین بڵێن یەکێتی ئەوروپان، ئەم هەڵبژاردنە تا چەندە کاریگەری لەسەر پەیوەندی فەرەنسا لەگەڵ دەرەوە دەبێت ئەگەر مارین لۆپێن دەنگ بێنێتەوە؟ ئەگەر بە کورتی جوابم بدەیتەوە سوپاس دەکەم.
سياسه دروي مارين لوبين كاين دو باج يكي لقال اوروبا ولاتاني روجاوي و زله زكان يكي ولاتاني بداخه روشلاتنا وراسو فقير افريقي او بي واي دبي يكي اوروبا بيت درو بلهم مساله اوي اوش ثاني كامانه ايلين لپاش حلب جاردن جوازی زوره بید چون برخودان و خوپیشندانی جماوری خلق به تایبت سندیکا کریکاریکان و خندکاریکان لفرانسا میجوی تایبتی هی و زور چالاکن لبرور ریگن نادن که امانه ام کاندیدانه بتوانن لپاش حلب جاردن اوی که وطویانه بتوانن بر ریوی برن بدل نیایی و مجبور بن زور پاش اکشیب کن بلام اوی که شتیچی که که هیا بنمای حزری مارین لوپین برای نتایج بنمایی فاشیستیه. لبرو لپیمودی لگال ولاتانی دو کوتوا یا بلند ولاتانی که ایست کردی تا به تعبد آماده بانه بکنم. مترسیه که زور جوری آبی بسر بر دوخی کرد. چون بدال نیای و آوپاری هولی خویه دیاب لگال ولاتان لگال رژیم سر روکانی ترکیه ایران تنانت بشار اسد دوای و عراق پیمودی باشی ببی. یعنی بدال نیای و لوازی تعبد اخات سر هیلی سیاسی فرانسا اروپایش بردشتی لحاظ مسئله کرد سپاس با جنبتان دکتر تایری الدران لگل من بود سپاس با ایوان رگم بده نسوی که سر سیاسی آقای ماکرون بله فرمو آقای ماکرون بله اوی که الان با کرتی بیلیم اوی که الان حلبجرنی بین خراب و خرابتر ایسا وایلی هاتو لروانگی فرانسا و الان چون مارین لوپین ایمه دنگ با آقای ماکرون دین بلا من اشتیه که کپیم خوشه لسر سیاستی داره و پی زیاد کم اویش اویه که آقای ماکرون تواوی سرنجی خوی داو با شری روسیه و اوکراین لحالک دا در روژه بتل حفته یک ترکیه و رژیمی که فاشیستی رگز پرستی ترکیه هیرشی کروت سر باشوری کردستان دوینه هیرشی کروت سر کوبانی بتل زور ساله بتل چند ساله ام دست رژانی دست فکر دو سنورکانی بزندو سنور نیونتوی کن بلام کس دنگی در نه ماکرون زور هل پرستانه لوانه حال سکوتی کوتوه یک وشیج لسر وقت سینه کردوه جالبه روا اما ماکرون انسانی که دولت مداره زیادر بروای به حکومتی که ناوندی هی مثلا لعراق بوینه لعراق یا لترکیه که هیچ نزیکی که به برجواندی کرد نبی سپاس با ایوه دکتر تایری الدلان سپاس که لگل من بون حلب جاردن لفرانسا بردوام دبید چند کجمیره که دی که ماوه که چارنوسی سروکی فرانسا دیاری دکد کجمیر هشت دوکت دبید با اوی انجامی حلب جاردن را دگیندید انجام برای یکن